لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. بە عومری تۆ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بە حەیاتی تۆ، بە ژیانی تۆ، ئەوان فی سەکرەتهم فی ضلالهم یعمهون یترددون، ئەوان لە گومڕایی خۆیانە قڵپە بنەوە و تەقڵا ئەدەن و لەناو گومڕایی خۆیاندا بەردەوامن لە گومڕایی خۆیان بە ژیانی تۆ ئەی پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم، چونکە خوای گەورە و میهرەبان سوێنی بە ژیانی هیچ پێغەمبەرێک نەخواردووە سوێنی بە ژیانی پێغەمبەر محمد خواردووە سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر بێت. وقال تعالى ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم فذوقوا عذابي ونذر. کاتی ئەمەیان بینی جیبریل هاتە دەرەوە قاپی لێیان کردەوە کە قاپی لێیان کردەوە نوک باڵی ئاوا لێ کرد فطمسنا أعينهم هەموویان چاویان کۆر بوو، شوێنەواری چاویانش نەما، هەمووی بووە گۆشت، بە کۆرە کۆرە ڕۆینەوە، وتیان بابە، ساحرێکا لە ماڵ لووتە، چ ساحرێکە، مەگەر بەیانی ڕۆژەوە نەبێ ئەبێ لووت بکوژین، فطمسنا اعینهم فذوقوا عذابی ونذر، وقضینا الیه ذلک الامر ان دابر هؤلاء مقطوع مصبحین. ئەمرمان پێ کرد شەو تۆزێکی بمێنێ دەربچێ، چونکە ئەم قەومە لە بەکرەت عن ئەبیها کەسیان نامێنن، یەک کەسیان نامێنن. قال فأخرجنا من كان فيها من المؤمنين، ئەوەی مؤمن بوو دەرمان کرد، لە دڵەوە ئیمانی بەخوا بوو دەرمان کرد. بەڵام فما وجدنا فیها غیر بیت من المسلمین نەمان بینی ئیلا ماڵێکی موسڵمان نەبێت ئەوش ماڵی لوطە سەلامی خوای لەسەر بێت وترکنا فیها آیة للذین یخافون العذاب الألیم و جێمان هێشت ئەو شارەمان جێ هێشت بۆ دەرز و عیبرەت بۆ ئەو کەسانەی کە فکرەکەنەوە لە عەزابی خوا کە ئەو ئیشە نەکەن کە ئەو ئیشە نەکەن، وقال تعالی، وانه اهلک عادا الاولی وثمود فما ابقی، هەر ئەو زاتەیە کە اهلک عادا الاولی قەومی عادی هەمووی لەناو برد، وثمود فما ابقی قەومی ثەمودی لەناو برد کە باسمان کرد، وقوم نوح من قبل انهم كانوا هم اظلم واطغى، وقەومی نوحشی لەناو برد چونکە زۆر ستەمکار بوون، والمؤتفکة اهوی. ئەو تاوانبارانە، ئەو شەڕواڵ پیسانە، خوای گەورە و میهرەبان هەموویانی برد بۆ ئاسمان. فغشاها ما غشا، ئەو عەزابە دایانی گرت چۆن دایانی گرت؟ فبأی آلاء ربک تتمارا، ئەی ئینسانی بێ باوەڕ بە چ یەک لە نیعمەتەکانی خوا تۆ متەڕەددی؟ بەڵێ خوای گەورە و میهرەبان ئەفەرمێت، جعلنا عالیها سافلها. ئیمامی موجاهید دەفەرموێت، جیبریل نوک باڵی کردە ژێر شارەکەیا و بردی بۆ ئاسمان، بردی بە ئاسمانە هەمووی بە حەیوان و بە هەموو شتێکەوە. ئاسمانی یەکەم ئەڵێ گوێمان لە دەنگ وەڕینی سەگەکانیان بوو هاتن بۆ لای ئێمە. فجعلناها عالیها سافلها، ئەمجا لەوێ قەڵبمان کردەوە، کە قەڵبمان کردەوە وأمطرنا عليهم حجارة من سجيل منضود مسومة عند ربك، لەوێوە بەردبارانیانمان کرد بەردێک کە زۆر برژاوە، کە یتبع بعضه بعضا، کە بەردەکان ناوی لەسەر نووسرابوو، ئەم بەردە بۆ فڵانی کوڕی فڵان ئەچوو ئەیدا لەسەری لە کۆمێوە دەرەچوو. لەو بانەوە خوای گەورە و میهرەبان ژێر و ژووریانی کرد. ئێستاکەش لە ئوردن ئەو بەحرە ڕەشە نە سەوزایی هەیە لەوێ، نە ماسی تیا ئەژێ، نە هیچ حەی، بۆیە خوای گەورە ئەفەرمێت، تمرون علیه وباللیل افلا تعقلون، ئێوە ئەدەن بە بەردەمیا ئەو شە ئەوە ئەبینن ئێستاکەش ماوە، بۆ فکر ناکەنەوە؟ بۆ دەرز و عیبرەت وەرناگرن؟